کاک عەباس بەدری لە هەموو ئاستەکانە نمونە بوو، نمونەی تێکۆشەرێکی کوردی فەیلی کە هەموو ژیان و گوزەران و مستقبلی سیاسی و سەحەفی خۆی ڕبط کرد بە مەسەلەی کورد و کوردستان و بە مەسەلەی تێکۆشان یەکێتیشمانی کوردستان و شۆڕشوونەوە. کاک عەباس وەکو ڕۆژنامەنووس وەکو کەسێک کە وەکو شاعرێک ئەیتوانی یان لە وڵاتە عەرەبیەکان بۆ خۆی دانیشێ و ینی وەکو هەر نووسەرێک شاعرێکی عەرەبی دەست بەکار بێت چونکە ئەو عەرەبە باشەی ئەوەی زانی ڕاستی هێوە بوو کە لە سەحافەی لوبنانی لە سەحافەی مصری کاری پێ بکات، بەڵام لەبەرەوەی مرتبط بە مەسەلەی نەتەوەی خۆیەوە و لەبەرەوەی وەکو کوردێکی فەیلی ڕەسەن باوەڕی بەوە هەبوو کە مستقبلی کوردی فەیلی و مستقبلی هەموو کوردستانیان ڕبطە بە کورد و کوردستانەوە بۆیە ژیان و گوزەرانی خۆی و مستقبلی سەحەفی خۆی ڕبط کرد بە یەکێتیشمانی کوردستان و ڕبط کرد بە ڕاگەاندنی یەکێتیشمانی کوردستان و بە شانازی و سەنگەری ڕاگەاندنی یەکێتیشمانی کوردستانی هەڵبژار و سەنگەری کوردایەتی و سەنگەری شۆڕشوینە و سەنگەری ڕێبازی مام جەلال هەڵبژار بوو. بەڕاستی ئەمە دەست پێشخەری بەڕێز کاکسران عەبدوڵڵا بوو کە پێی باش بوو جارێکی تر وەکو خۆی وتی عەباس بەدری سەردانی هاوڕێکانی دۆستەکانی کاتەوە وەکو بیرهێنان وەکو یادۆری کاک عەباس بڵێن باوکم هەندێک یادگاریان باس کرد و بە کتێبێکیشمان عەرض کرد کە پێشتر لە ساڵی 99 یەکەم چاپی بووە، ئەو کتێبە نەمابوو بەڕاستی بەوەنەی بە یارمەتی برادێرێکم توانیم جارێکی تر کتێبەکەم کرد دەست و چاپ بکرێتەوە و ئەم جەمعە ئەم هاوڕێیانە کۆبنەوە جارێکی تر و یادی عەباس بەدری بکەنەوە. هاوڕەکانی زیاتر باسییان کرد وەک لەوەی خۆمان ئەو نیشانی وەفاداری و دڵسۆزی و بە ئەمەکی ڕەفیقەکانی دەرەخە بەڕاستی بۆ هیواین لە داهاتووە هەرچەندە بیرم چوو بەڕاستی لە کۆڕوەندەکە باسی کەم دیوانێکی ناوی عشقستانە و بۆ سلێمانی نووسیوە بەداخەوە لە ڕووداوەکانی ساڵی نەوەتەکانە تیاچوو پێم باشە ئەگەر یادی بکرێتەوە شوێنێکی بکرێ بە ناویەوە وەکو یادگاریەکی و پیاوە بۆ ئەم شارە بۆ بیرەوەری و ناساندنی کاک فەرموو ناساندنی تێیدا ڕیانی فەیلی و فەیلی بوو باوەکردنەوەی و بەڕێوەتی ڕۆشنبیری سلێمانی چاپ کرا لە دەمەشق بتوانین بکرێت کەس بەقەدەر ڕێکزان کە دیزایانی کتێبەکەی بەرگی ناوەی کردومانەوە بەرگەکەی دەرەوەش کاک خۆشبەختانە پێش 2 هەفتە تەقریباً مایەک هاتە چاپ. من حەزەکەم یەک شت هەموو لایەک بڵێم یعنی بەڕاستی گلەیشەکەم لە وەزارەتی ڕۆشنبیری عێراق 1963 ئەویش لە هەمان شێوە مامۆستا ئیبراهیم محمەد و نووسینێک هەیە باسی یەکات 1963 عەباس بەدری لە دەستگای داراییشی نەکردووە بەڵکو لە ئیعلامیشی کردووە.